چێتی مامۆستان دامەزرااوی هەیە کە مەکتتەبی سکرارێتە بۆ هەر پێش هااتێک یان ب هەر ئەگەرێک دەبێ مەکتتەوی سکرارێت کۆبنەوە بکبوو بۆ وی وا بڕیار بدات لەسەرها پێشهااتە. بۆ نمونونه هەژماری من یان مەسلەی بنیشتتمانی کردنی موچە ئەمە دەبێت مەکتتەوی سکراریت کۆب بێتەوە ڕای فەرمی گەڵاە بکات و دوایەوە ڕیبگەنی و ئاشکای بکن. هیچ کۆب بنەوەی مەکتتەوی سکرارێت نکراوە بە ڕاستی تا ئێستا. و هیچ ڕایکی ڕستمی یچێتی مامۆستانیش نییە ئەوەی کە دەگوترێت ئەمانە بە ڕاستی هەموو ڕای کەسین لە خۆیانەوە بەناوی ە شێتی مامۆستانە قسە دەکەن کەی وەکوگوتتمگەری مەکتتەویست کاری قسەی کرد، ئەوهنجینەکە دەکرێت ئەوە بکرێتە ڕای فەرمی و دەکرێت ئاشکاش بکرێتن سەبارەت بەهژماری من یان ئەوی ماوسی نیشتیمانی ئەو بلای مامۆستانی و بەڕاستی گرنگ نییە و بابەتە ئەوەی کە گرگە و پێداگیرە لە سەری یان ئێمە پێداگیری لەسەر دەکەین بریت لەوەی کە موچەسی ڕۆژدارێک بدرێت. ڕاستی ئەوە هەموو بابەتەکان لەوە کۆ دەبێتەوە زیالەوە بەڕاستی ئەو بابتانیتر ئەو پێوەستی بە حکوەت و با حکوەتی بەغدا و بە حکوکمەتی هەولێرەوە هەیە کە هەرد دوولانیان بەڕاستی ڕێک کون لە سەر ئەو بابەتەوە و عالەت تێک دروست بکەن کە برجەەندی گشتی تێدا بەرزەستبێت نەک بررجوەنددی سیاسی و برجوەنددی تایبەت.